لله رب العالمين، والصلاة والسلام والتكريم والتعظيم على سيدنا محمد سيد الأولين والآخرين، وعلى آله وأصحابه وأتباعه وأولياء أمته أجمعين إلى يوم الدين. اللهم صل وسلم وزد وبارك على منبع الأنوار سيدنا محمد الحبيب المختار، آله الأبرار وصحابته الأخيار، صلاة تحفظنا بها من شر الأشرار وكيد الفجار ومن فتن الليل والنهار. ئازیزان و خۆشەویستان، عاشقان و ئەویندارانی حەزرەتی ڕەسوولی ئەکرەم صلی الله علیه وسلم، لە شەوێکی تری جومعەی موبارەکە لە خزمەتی سیرەی پاکی پێغەمبەری نازدارە، کتێبەکەی جەنابی مامۆستای مدەڕی دەرەجاتی عالی بێ، الوردة العنبریە فی سیرة حضرة خیر البریە، و باقی سیرەکانی تر کە لەسەر ژیان و کەسایەتی و شخصیاتی پێغەمبەر و ئەصحابی پێغەمبەری خوا نووسراوە. لە باسی فەتحی مەکە بووین و گوڵژێرێک لەو فەتحەی مەکەی پێغەمبەری خوا صلی الله علیه کە مەکەی ڕزگار کرد و فەتحی کرد، لە شەوەزەنی کوفر و نەفامی و نەزانین پاکی کردەوە. ئەو مەکەی کە لە سەرەتاوە دژایەتی و پێغەمبەرە نازدارەیانە کرد، بەڵام دوای فەتحی مەکە بوون بە دۆست و سەربازی چالاک و بەهێز و بەقوەتی پێغەمبەری نازدار و ئیسلام صلی الله علیه وسلم. وتمان خاڵی 18 لە فەتحی مەکەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەوە بوو ئافرەتێک لەوێ دزی کرد لە ناو مەکە. دوای ئەوەی پێغەمبەری خوا وتارێکیدا، ناو خوتبە وتارەکەیە کۆمەڵە بڕیاراتی گرنگیدا، لەو بڕیاراتانە یەکێک لەوانە بڕینی دەستی دز بوو. دز ئەبێ دەستی ببڕێت، و ئاەتی قورئانی لەسەر هاتە خوار و السارق والسارقة فاقطعوا أيديهما. ئەمە نەسی قورئانە بۆ پێغەمبەری خوا هاتە خوار و فەرمووی ئەبێ چ پیاو بێ یا ژن بێ کە دزیان کرد ئەبێ دەستیان ببڕێت لە مەچەکیانە. جا ئەگەر یەکەم جاری بوو دەستی ڕاستی، دووەم جاری دەستی چەپی، بەرحاڵ بەو شێوازانە کە لە شەریعەتی پیرۆزی ئیسلامە ئاماژەی پێکراوە. لەو کاتە ئوسامەی کوڕی زەید، تەبعەن زەیدی کوڕی محەممەد، زەیدی کوڕی حارس، زەیدی کوڕی حارس کاتی خۆی خزمەتکاری پێغەمبەری خوا بوو، بە کوڕی پێغەمبەر مەشهور بوو. ئوسامە کوڕی ئەو بوو. ئەوە پێغەمبەری خوا لە ناردنیان بۆ غەزای ڕۆم، چونکە باوکی لە غەزای ڕۆما شەهید بوو، تەمەنی 18 ساڵ بوو، پێغەمبەری خوا صلی الله علیه و سلم حەزرەتی ئوسامەی دانا کردی بە قائیدی شەڕەکە و ئەمیری جێش. حتا ئەو ئەمیری جێشە ئەوەنە منداڵ بوو، هەندێک لە سەحابەکان فەرمیان قوربان زاتێک و حەزی ئەوبەکر و حەزرەتی مەسەلەی عومەر و حەزرەتی عەلی و حەزرەتی عوسمان و ئەنسارەکان کە پیاوی زۆر بە تەمەنی تیا بوو، پێغەمبەری خوا فەرمی حورمەتەن بۆ باوکی، یاها ڕێزی لە باوکی گرت پێغەمبەری خوا، چونکە باوکی لە غەزای هینا شەهید بوو، لە غەزای ڕۆمەکانە شەهید بوو لەگەڵ حەزرەتی ئەبا عوبەیدە و هەروە حەزرەتی جەعفەری تەیار و ئەمانە. پێغەمبەری خوا فەرمی با ئەم بکەین بە قائیدی شەڕەکە، حتا لە پێغەمبەری خوا لە نەخۆشینی مەرگا بوو. بەهەرحاڵ زەید پێغەمبەر زۆر خۆشەویست، کوڕەکەشی خۆشەویست، ئوسامەی کوڕی. لە فەتحی مەکە ئوسامە هاو فەرمی یا رسول الله، هاتووم یەک کاریەک بەم ئافرەتە کە دزی کردو، ئافرەتێک بوو دزی کردو، هێنانە خزمەتی پێغەمبەری خوا، بڕیاری شەرعی لەسەر دەرکا پێغەمبەری خوا. پێغەمبەری خوا فەرمی ئەبێ دەستی ببڕن. خەڵک هاتن ئوسامەیان ناردیان تۆ لای پێغەمبەر زۆر ڕێزەیە، زۆر خۆشی حورمەتی هەیە و باوکت بە کوڕی محەممەد مەشهور بووە و خزمەکاری پێغەمبەر بووە، پێغەمبەر زۆر ڕێزتان نێگرێ، بەشکەم تکایە شەفاعەتێکی بۆ بکەی دەستەکەی نەبڕێ. پێغەمبەری خوا فەرمی بە حەزرەتی ئوسامەی کوڕی زەید فەرمی ئەتەشفع فی حد من حدود الله، ئایا تکا و شەفاعەتەکەی لە جێبەجێ نەکردنی یەکێک لە حەد و فەرمانەکانی خوا؟ ئەمە بڕیاری خوایە، تۆ بڕیاری خوا ڕەت دەکەیتەوە. خوا ئافەرمی السارق والسارقة فاقطعوا أيديهما. چۆن شەفاعەت بۆ شتێکەی کە بڕیاری خوایە؟ چۆن بڕیاری خوا ڕەت ئەکەیتەوە؟ حەزرەتی ئوسامە زۆر ترسا، فەرمی یا رسول الله، من ناتوانم بڕیاری خوا ڕەت کەمەوە و جارێ تری غەڵەتی وا ناکەم. پێغەمبەری خوا فەرمووی وتارێکی دا، فەرمی یا أيها الناس إنما ضل من كان قبلكم أنهم كانوا إذا سرق فيهم الشريف تركوه وإذا سرق يا سرق واردة فيهم الضعيف أقاموا عليه الحد. أقاموا عليه حده. وأيم الله لو أن فاطمة بنت محمد سرقت لقطعت يدها. حەدیسەکە ڕەق صحیحە، بخاری مسلمە. ئەفەرمێت ئەی خەڵکینە، پێغەمبەری خوا فەرمی ئەی خەڵکینە، ئەوانەی پێش ئێمە کە گومڕا بوون و خوا سەری لێ شاوتن، خوا سەری لێ تێکدان، ڕێگەی ڕاستیان ون کرد، لە حەق لایان دا، لە بەرنامە و نەهجی پێغەمبەرەکانیان لایان دا، ڕێبازی خوایان ون کرد، ئەوانە بەڕاستی یەک سیفەتی ناشرینیان بوو. اذا سرق فیهم الشریف، کە پیاوێکی شەریف و دەوڵەمەن و بەحساب بەڕێز، پیاوێکی بەهێز بەقوەت، خاوەنی بڵێن پۆست و پلە، ئەگەر دزێکی بکردایە تەرکیان وازیان لێنان و پیاوی چاکە نابێت حەچۆن چۆن لەسەر چەند جێبەجێ کرد. ئەوە نابێ بڵێ مرۆڤ بژی چاو کوێ، پیاوی چاکە و پیاوە بەڕێزە و خەڵ لەو سەردەما چۆن سوێنان بە غێری خواخوا سوێنان بە سەری خوار بن حاڵ. ئەمە ینی نابێت تۆ حەدی لەسەر جێبەجێکەی. پیاوێکی ئاوا چۆن ئەبێت تۆ دەستی ببڕی یان حەدی لێدەی؟ بەهەرحاڵ وە فەرمووی ئەگەر زەعیفێک، لاوازێک، فەقیرێک، هەژارێک دزی بکردایە لە ناویانا، ڕێک و پێک ئەیان هێنا بەرچاوی عالەمەوە، حەدەکەی خوا و فەرمانی خۆیان بەسەرا جێبەجێ کرد. بۆیە خوا گومڕای کردن، سەری لێ تێکدان و خوای گەورە چەندەها غەزەب و عەزابی لێگرتن. لە قیامەتیشا خوای تەبارک وتعالی سوک و ڕسوایان ئەکا، بە سوک و ڕسوای حەشریان ئەکا، چونکە ئەم سیفەتە ناشرینیان بوو. پێغەمبەری خوا فەرمووی سوێن بەو کەسەی منی خەلق کردووە، و ئەیم اللە یعنی سوێن بە ذات حەق تعالی، ذاتی الله، ئەگەر فاطیمەی کچی محەممەد دزی بکا شەفاعەتی کەس ناخوا لای من، خۆم پێشا دەستێ بڕم. فاطیمەی کچی محەممەد ئیتر یەکێک بووە لە مناڵە خۆشەویستەکانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. پێغەمبەری خوا ئەوە ئیتر سوێندێکی زۆر گەورەی بووە، فەرمێتی بە ذات و صفەتی خوا قەسەم، بە ذاتی الله قەسەم، ئەگەر فاطیمەی کچی محەممەد دزی بکا لە قەتەعت یەدەها، دەستی مەبڕی. جا لە شەریعەتە دیاری کراوە لە چەندێکە دەست ئەبڕێت. تقریبا ئەوەی کە لە شەرع دیاری کراوە چواریەکی مسقاڵێک، مسقاڵێک چوار بەشۆ، ئەگەر دزێک هەرسێ بەشی چواریەکی مسقاڵێ بدزێ لە شەرع ئابێت تۆ دەستی بڕی لە شەرع. بەڵام ئەگەر کەسێک دەستی کەسێکی بڕی نەک بۆ هەی دزی، مەسەلە شەڕیان کرد دا لە دەستی قرتاندی، باجەکەی ئەزان چەنە بە پارە؟ طبعا قورآن فەرمێت ولكم في القصاص حياة يا أولي الألباب، لە تۆڵە سەندن و قیساسا ژیان بەرپا ئەبێ. کابرا دەستی کابرا ئەبڕێ لە شەڕا بە ناهەقی، ئەبێ دەستی بڕێتەوە. ئەگەر نەیبڕی عەفوی کرد، ئەی ئەرشەکەی چەنە؟ باجەکەی چەنە؟ ئەوەی کە دیاری کراوە تەمەن دەستی ئەمین، دەسێک دز نەبێ، باجی ئەو کەسە بەڕاستی تقریبا 500 مسقاڵ زێڕە. کەسێک دەستی کەسێک بە ناحەقە بڕێ، دەستێکی ئەمین ئەبڕێ، ئەبێ چەندێک بە 500 مسقاڵ زێڕ بە لە باجەکە. ئەو ئەگەر بیکوژێ 200 وشترە خوێنەکەی، دەستێکی بڕی 500 مسقاڵە. ئەی باشە حکمت لەما چییە کە کابرای دز چوارێکی مسقاڵێ بدزێت ئەبێت تۆ دەستی ببڕی، بەڵام ئەگەر دەستێکی ئەمین بڕا ئەرشەکەی و پاداشتەکەی جرمەکەی مەسەلەوانە گەورەیە، یا بە دەستی کابرا بڕیتەوە چون دەستی ئەمینی بڕیوە، یا 500 مسقاڵ بە، چونکە دەستی ئەمین ڕێز لێگیراوە، دەستی ئەمین بێ ڕێز لێگیراوە. بەڵام ئەگەر دەستێک دز بێ، ئەگەر لە 500 مسقاڵە تۆوی بڕی، عالم بوو بە دز، بەڕاستی کەس لە دزی نە ئەسڵەمەوە. بۆیە بەڕاستی لە کەمترین دزینا کە ڕبعێکی مسقاڵەکە دەست ئەبڕێت، ئەوە لەبەر ئەوەی کەوا حەسمی کۆمەڵگا بکرێت، دزین نەمێنێت لە کۆمەڵگا. ئەگەر حەد جێبەجێ بکرێت، خۆ لا لە خەڵکی کە بەڕاستی ئەمڕۆ دەسەڵاتداری وڵاتن و وڵات ئەبەن بەڕێوە، بە شەریعەتی ئیسلام هەموویان دەستیان ئەبڕێ، نە قاچیان نەمێنێ نە دەستیان نەمێنێ، کوڕی گوێچکە و لووتیان نامێنێ بەخوا. بەهەرحاڵ ئەمڕۆ شەریعەتەکەی خوا پشتگوێ خراوە، ئیهمال کراوە. ئەی ناگە شەرعی خوا عەمەلی پێ بکرێ، وەڵڵاهی کەس ناتوانێت زینا بکا، کەس ناتوانێت باسی ناموسی خەڵک بکا، کەس ناتوانێت دزی بکا، کەس ناتوانێت کەس بە ناحەقی بکوژێت. کابرا ئەمڕۆ کابرا ئەکوژێ ئەیخەنە زیندانەوە، قەڵەوی ئەکەن، پەروەردەی ئەکەن. نەخشە و پلانی تری بۆ ڕاین کێ تر بکوژێت. ئەمە کارەساتە، زۆر کارەساتە لە وڵاتی من و تۆ، نەک لە بەس بەڵێ لە کوردستانە، لە عالەمی ئیسلامیە. ئەمڕۆ ئەگەر بێت و تۆ دادگایەکی حەقی دادپەروەرانە و عادیلانە بێت، حوکمی حوکەمای ئیسلام بکا بە عەرەب و کورد و ئینگلیز و فارسەوە، بڕواکە لایەکیان حەقی کوشتنیانە، لایەکیان حەقی دەستبڕینیانە، قاچبڕینیانە. ئیسە فەرموو لە ئیتیحادی ئیماراتە، ئیمارات دینێکی تازەیان دامەزاندووە، دینی ئیبراهیمیە. ئەی ئەمە کێ حوکەماکان دایانمەزاندووە؟ دێ ئەمە بە شەرع ئیسلام مرتدن ئەمانە. ومن یبتغی غیر الاسلام دینا فلن یقبل منه. ئەمە کارەساتە. بۆیە بەڕاستی شەریعەتی خوا فەرامۆش کراوە ئەمڕۆ. ئەگەر شەریعەتی خوا فەرامۆش نەکرێت، ئەمن و ئەمان لە کۆمەڵگایە. بەڕاستی کەس نییە لە کۆمەڵگا گلەیی هەبێت. بڕوام پێ بکە فەقیر و دەوڵەمەند، وەزیر و گزیر هەمووی لە ئیسراحەتایە. بۆ لەسەر ئیمامی عومەرە، ئیمامی عومەر بەو زاتە گەورە بەبێ حیمایە بەبێ هەموو شتێک ئەسوڕاوە بە ناو شاری مەدینە. کابرای نوێنەری کیسرا، نوێنەری قەیسەرەکان هاتن ئەیانەوە کوا خەلیفەی مسلمانان، کوا گەورەکەتان، لە بن دارێکیان دۆزیوە. ئەی باشە ئەم پیاوە حەرەس و حیمایە نییە، من بینی خۆم خۆم چاک کردووە، خوای گەورەش بینی خۆم و خەڵکی چاک کردووە. بۆیە بەڕاستی زۆر ئەساسە حتا نەک مەسئول، نەک کاربەدەست، نەک دەسەڵاتدار، من و تۆش ئەگەر بینی خۆمان و خۆمان بینی خۆمان و خوا ڕاستکەین، بڕوان پێ بکە بینی خۆت و خێزانە، بینی خۆت و ماڵ و مناڵە، بینی خۆت و کۆمەڵگا هەمووی چاکە بێ لەگەڵتا. بەڵام ئەگەر بە پێچەوانە بوو، بە پێچەوانە بێتەوە. ئازیزان و خۆشەویستان، ئەم شەوی شەینە کۆتایی وتاری ئەم شەومان کە دەرسێک بوو، خاڵێکی تر بوو لە فەتحی مەکەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم تا جومعەیەکی تر و دەرسێکی تری سیرەی پێغەمبەری خوا و خاڵێک لەو خاڵانەی کە لە فەتحی مەکە پێغەمبەری خوا ئاماژەی پێکرد. هەموو لایەک بە خوای گەورە ئەسپێرین، خوای گەورە لە گوناه و تاوانمان خۆش بێ و عاقیبەتمان بەخێر بگێڕێ. یا ربی خوای لە دەپاڕێینەوە بە ئیسمی ئەعزەمی خۆت، لەبەر خاتری خاتردارانت، لە پێغەمبەران و صالیحان و پیاوچاکانت، یا ربی خوای عاقیبەتمان بەخێر بگێڕی، لە گوناه و بەڵا و ناڕەحەتی و ناخۆشی بمان پارێزی، لە گوناهی خۆمان و باوک و دایکمان خۆش بە. یا ربی خوای ئەم مەجلیسەمان لێ پیرۆز کە، ئەم مەجلیسەمان لێ موبارەک کە. یا ربی خوای ئاوا کۆمان کەیتەوە لەسەر حەوزی کەوسەر لە خزمەت پێغەمبەری نازدارا صلی الله علیه وسلم، بەو دەستە موبارەکەی و پێغەمبەر نازدارە. یا ربی خوایە ئاوی کەوسەرمان بەیتێ. ئەو پێغەمبەر نازدارە سەڵات و سەلامی لەسەر بێ بانگمان بکا و دەرمان نەکا. یا ربی خۆیان ناومان تۆمار بکا، ناوی خۆمان و باوک و دایکمان لەو دەفتەرە تایبەتەی کەوا ناوی ئەهلی سڵاواتی تایە کە سڵاوات لەسەر پێغەمبەرە نازدارە دەن سەڵات و سەلامی لەسەر بێ. خۆیان ناوی خۆمان و باوک و دایکمان و خانەوادە و ماڵمنداڵمان لەو دەفتەرە تایبەتەی پێغەمبەری خوا تۆمار کەی. یا ربی خوایە سڵاواتەکانمان بگەنەوە پێغەمبەرە، ئەو پێغەمبەرە نازدارە صلی الله علیه وسلم، دوعای خێر بۆ خۆمان و باوک و دایکمان بکە، بۆ خۆمان و خانەوادە و ماڵ و منداڵ و وڵات و نیشتمانمان بکە. یا ربی خوایە بارانی بە ڕەحمەتمان بارێنە. یا ربی خوایە مەئیس و ناومێدمان مەکە، کانی و کارێزەکانمان بتەقێنە. یا ربی خوایە لە وەبا و نەخۆشی و ناخۆشی خۆمان و خانەوادە و ماڵ و منداڵمان پارێزراو کە. هەر کەسێک گیر و گرفتی هەیە، هەر کەسێ مشکیلەی هەیە، هەر کەسێ داوای دوعای خێری لە ئێمە کردووە، نەخۆشی هەیە، خوایە شفای عاجل بە پەلەی بۆ بنێرە. گرفتی هەیە، کێشەی هەیە، مەشاکیلی هەیە، یا ربی خوایە گیان بۆی ئاسان کە. مەشاکیلەکانی بۆ حەل بفەرموو، مەشاکیلی هەموو لایەکمان ئاسان کە و مەشاکیلی هەموو لایەکمان حەل بفەرموو. یا ربی خوایە لێت دەپاڕێینەوە. هیدایەتی گەنجەکانمان بۆ عاقیبەتی پیرەکانمان بەخێر بگێڕە. یا ربی خوایە بە ئیمان و بمان ژێنەوە، بمان بێنەوە زیندوومان کەرەوە. آمین آمین. أقول قولي هذا واستغفر الله لي ولكم ولسائر المسلمين والسلام.